بەڵێ خۆشەویستان، جارێکی تر سڵاوتان لێبێ، لەگەڵتانە بەردەوامین، ئەچینە لای تەوەرێکی تری پڕۆگرامەکەمان، تەوەرێکی تەندروستیە کە باس لە هۆکار و چارەسەری نەخۆشیەکانی سپڵەکەین. با بزانین سپڵ لە جەستەی مرۆڤا کرداری چیە و چۆن سوود بە جەستەی ئێمە ئەگەیەنێ، ئایا لە هاوسەنگی شلەکانی جەستەی ئێمەیە تا چەند ڕۆڵێکی باشی هەیە، لە پاڵاوتنی خوێنا تا چەند ڕۆڵێکی باشی هەیە، ئەڵێ. سپڵ ڕووبەڕووی میکرۆبەکانی جەستە ئەبێتەوە کە ئەمەنە گرنگی و تایبەتمەندی وەکو ئەندامێک هەبێت لە جەستەمانا، ئەی ئەو نەخۆشیانە چین سەحەر ڕووبەڕووی ئەبێتەوە؟ یاخو ئێمە زۆر جار بۆ هەموو ئەندامەکانی جەستە ئەڵێین کۆمەڵێک گرفت هەیە کە بەدەست خۆمانە خۆمان خۆمان تووشی نەخۆشی ئەکەین، ئەی سپڵ ئایا چ شتێک ئەبێتە هۆی نەخۆشی بۆ سپڵ؟ کێ هەست بە ئازاری ئەکا؟ نیشانەی هەیە؟ و ئەو کەسانەشی کە سپڵیان گرفتی هەیە لە چیەوە تووشی ئەمە بن؟ ئەمانە و. کردارەکانی تریش. گرفت بۆ نمونە ها کە تەمەن ئەڕوا ئیتر بۆ نمونە ئەڵێن سپڵ لە کەسەکە گەورە بووە هەندێک جار ناچار ئەبن ئەڵێن ئەبێ هەڵبگیرێ بۆی هەنێک کەس ئەترسێ ئەڵێ ڕیسکی هەیە مەترسیدارە لابردنەکەی هەموو ئەمانە ئەمانە لەگەڵ میوانەکەمانا تاوتوێ زۆر باشە کەواتە بە میوانداری زۆر بەڕێز دکتۆر سەردار ئیبراهیم فەقێ پسپۆڕی نەشتەرگەری گشتی کە بەڕێزیان ئێستا لە ستودیۆی میوانە. دکتۆر گیان زۆر بەخێر بێی. بەخێر بێی دکتۆر گیان. سپاس بۆ ئامادە بوونت. بەیانی بە ئێوە باش و بەیانی هاوڵاتیانیش باش. سپاس. سپاست دەکەین. دکتۆر با بزانین سپڵ وەکو ئەندامێ لە جەستەی ئێمەیا چییە؟ بەڵێ. سپڵ ئەندامێکی خوێنییە، لە بەشی چەپی سەرەوەی سکدایە، لە ژێر پەراسووەکانە، پەراسووی نۆ و دە و یانزەی چەپی سکی ئینسانەکەدایە. دکتۆر ئەگەر بۆ نمونە هەر نیشانی بەی؟ بەڵێ، کەوتۆتە ژێر پەراسووەکانمانەوە لە لای چەپە لە پشتی گەدەدایە. بەڵێ. قەبارەکەی تەقریبەن 75 گرام بۆ 250 ملیگرام ئەبێت، لە تەمەنەکانا فەرقی هەیە قەبارەکەی. حەجمەکەی تەقریبەن 10 سانتیم بە 7 سانتیم بە 3 سانتیمە، ئەمیش بەپێی تەمەنەکان ئەگۆڕێ. سپڵ هەندێ فەرمانی گرینگی هەیە بۆ جەستەی مرۆڤ، یەکەم فەرمانی بەرگری کردنە لە لەشمان، واتە یەکێک لە باشترین بەرگریکەرەکانی لەشمان سپڵمانە، چونکە lymphocyte لەوێدایە. دووەم ئیشی سپڵ بریتیە لە فلتەرکردنی خوێن، ئەو خڕۆکە سوورانەی کە تێش گەشکێن لە سپڵا فلتەر ئەکرێنەوە. سێیەمین شت شوێنێکە بۆ دروستبوونی خوێن، بەتایبەتی لە سەرەتای ژیاندا کە مناڵەکە لە ناو سکی دایکدایە جارێ مۆخی ئێسک دروست نەبووە، سپڵ هەڵئەستێ بە دروستکردنی خوێن. یەکێ لە فرمانە گرینگەکانی کەی سپڵ خەزنکردنی خوێنە. نزیکەی 150 سیسی خوێن لە ناو سپڵەکە هەڵگیراوە. واتە وەکو بانکێکی خوێنیش دەورە وەکو بانکێکی خوێنیش وایە کە زۆر جار لە کاتی نەزیفیە خوێن ئەداتەوە بە جەستە. یەکێ لە ئیشەکانی سپڵ بریتیە لە recycling کردنی ئاسن. ئێمە هیمۆگڵۆبین لە جەستەمانەیە، کاتێ هیمۆگڵۆبینەکان تێکەشکێت ئەو مادە ئاسنە جاریکە لەلایەن سپڵەوە recycle ئەکرێتەوە بۆ جەستە. هاوسەنگی شلەکان ڕاگرێ لە جەستە. زیاتر بڵێن لیمف و خوێن. باشە جا دکتۆر ئێستا کەواتە بەشێکی زۆر زۆر گرنگی جەستەیە ئێستا من باسم کرد لەگەڵ سەرکەوت بۆ نمونە ئەمە زۆر لە تەمەنە سەروەکانە بەر گوێمان ئەکەوێت لەبارەی سپڵەوە ئەڵێن سپڵی گەورە بووە بەڵام چ گرفتێکی تر هەر ئەم گەورە بوونی سپڵەش ئا ئەمانە بۆ ڕوو ئەیاوە دیارترینەکانیان بۆ نمونە کامانەیە؟ هەندێ نەخۆشی سپڵمانەیە یەک لەوانە گەورە بوونی سپڵە. هەمانە برینداربوونی سپڵە، هەمانە کیس لە سپڵەکەیا دروست دەبێ، هەمانە گرێکان، گرێی سادە و گرێی شەرپەنجەیی لە سپڵا دروست دەبێ، هەشمانە جەڵدەی سپڵ. ئەمە نەخۆشیە باوەکانی سپڵە. یەکێ لەو نەخۆشیە باوانەی کە هەمانە گەورەبوونی سپڵەکەیە. چەند هۆکارێکمان هەیە بۆ ئەوەی کە سپڵەکە گەورە بێ. یەکەم هۆکاری هەوکردن. هەوکردن بە دوو شێوە. کارمان لێیە کە هەوکردنە بەکتریایەکانمان هەیە، هەوکردنی ڤایرەسمان هەیە. هەوکردنە بەکتریایەکان بە تایبەتی گرانەتا کە لە وڵاتی ئێمە باوە، مەلاریا کە خۆشبەختانە ئێستا بە هۆی پاکوخاوێنییە مەلاریا کەم بۆتەوە، هەروا نەخۆشی سیل ئێستاش خۆشبەختانە ئەمە کەم بۆتەوە، بەس لە ڕابردووە چ نەخۆشیەکانی سیل و چ نەخۆشیەکانی مەلاریا زۆر بوون، نەخۆشەکان گرفتیان بۆ دروست دەبوون. یەکێکە لە هۆکارەکانی گەورەبوونی سپڵ پەیوەندی بە نەخۆشیەکانی خوێنەوەیە، لە نەخۆشیە باوەکانی خوێن سەڕەتانی بڵێین لیفاویە، شێرپەنجەی لوکیمیایە، هەروەها جۆرە کەمخوێنیەکمان هەیە کە خوێنەکە شی ئەبێتەوانێ لەو جۆرانە کە نەخۆشی سالەسیمیایە یان جۆرێک لە خڕۆکە سوورەکان شێوەیان تێچیە ئێمە پێی ئەڵێن spherocytosis یان زۆر جار هۆکارێکی لە نەخۆشیە خوێنەکان کە زۆر باوە لە ئێمەیا و کە سپڵەکە زۆر گەورە ئەبێ و ئەگاتە بابی نەشتەرگەری ئەویش لە خۆوە گەو بڵێن تێکچوونی پەڕەکانی خوێنە لە ناو سپڵەکە کە ئێمە پێی ئەڵێن ITP پەڕەکانی خوێن تێکەچێ وا لێ ئەکا سپڵەکان زۆر گەورە بێت. هۆکاری کە لە بۆ گەورەبوونی سپڵ نەخۆشیەکانی جگەرە بە تایبەتی ئەوانەی تەشەموعی کەبەدیان هەیە ئەمە وا لێکا پەستانی خوێنهێنەرەکانی جگەر بەرز بێتەوە و سپڵەکە پێی ئەستوور ببێت. باشە ئەڵێین تێکشکاندنی سپڵ مەبەستمان چیە لەوە دکتۆر؟ ئێمە ئەگەر برینداربوونی سپڵ یان تێشکاندنی سپڵ باس کەین لە ڕێگای ڕووداوەکانەوە زیاتر دروست ئەبێت کە ئێمە وەکو پزیشکێکی نەشتەرگەری گشتی لە نەخۆشخانەی فریاکەوتنە زۆر ڕووبەڕووی ئەمانە ئەبینێتەوە لە حاڵەت تەواریە. هۆکارەکەریشی ئەگەڕێتەوە بۆ زەبر، ئایا زەبرەکان لەوەچێ نەخۆشەکە ڕووداوێکی هاتوچۆی کردبێت، لەوەچێ کەوبێتە خوارەوانێ، لەوەچێ بۆکسێکی لێدرابێ، زەبرێکی لێدرابێ، کە زۆر جار ئەمانە زۆر ڕووبەروومانە بێ لە بەشی فریاکەوتنی خەستخانەی شار و زۆر جار ئیحتیمالە چەقۆیەکی بەرکەوتبێت و زۆر جار ئیحتیمالە فیشەکێک لە هەر لایەکی سکەوە بەرکەوێت. ئەبێتە هۆی برینداربوونی سپڵەکە. تەبعەن برینداربوونی سپڵ حاڵەتێکی تەواریە ئەبێ زۆر زۆر گرنگی پێ بدەین چونکە نەخۆشەکە ئەگە فریای نەکەوێت تەبعەن دەرەجاتی هەیە برینداربوونی سپڵەکە دەرەجە یەک و دوو سێ و چواری پێنجی هەیە دەرەجەکانی چوار و پێنج زۆر زۆر مەترسیدارن دەرەجەکانی یەک و دوو سێ باشترن کە سپڵەکە برینارە بێ نەخۆشەکە خوێنی لێ ڕوە چونکە وتمان سپڵ ئەندامێکی خوێنیە کە خوێنەکەی لێ ڕۆی پەستانی دابەزێ لێدانی دڕی بەرزەبێتەوە، زۆرجار لەوەش خۆیەچێ، ئەبێ بە زووترین کات یەکسەر بگەیەنرێتە خەستخانە و کانولەی بۆ دابنێ و ئاوی بخرێتە سەر و خوێنی بۆ حازر کرێت، ئینجا دوایەوە بۆ ئەم برینداری و تێشکانی جگیر کە لە سپڵەکە ڕوویاوە ئێمە ئەبێ فحوساتی بۆ بکەین بزانین ڕێژەی ئەوانەی چەنێکە، سۆنەری بۆ ئەکەین بزانین ڕێژەی خوێن کۆبوونەوەی ئاو لە ناو سکەکەیا تا چەنێکە، ئەگەر بەمە نەگەینە نەچیدە ئەشعەی تەنوریمان هەیە کە ئەوە جۆرەکان دەرەجەکانی. برینداربوونی سپڵەکەمان بۆ دیاریەکات، ئەگەر دەرەجەکانی یەک و دوو سێ بێ ئێستا ئێمە خۆشبەختانە لەبەرئەوەی ئەشعەی تەنوریمان هەیە زۆربەی کات هەوڵەین نەشتەرگەری بۆ نەخۆشەکە نەکەین چونکە لابردنی سپڵ بە نەشتەرگەری یانی ئەندامێکی گرنگی جەستەی خوێنت لابردووە کە بارزگایی لێکە کە بەرگری لەشە و بۆ خوێنیش گرنگە. ئێمە زۆربەی کات ئەگەر دەرەجەکانی یەک و دوو سیم بێ و بۆریە ڕەئیسیەکەی خوێنی جگەر سپڵەکەی نەگربێت ئێمە نەشتەرگەری بۆ ناکەین چارەسەری بۆ دانین لە خەستخانە چاودێری ئەکەین و ئەبێ چاودێری بکرێت زۆر جار بۆ نزیکی یەک مانگ چونکە لە هەر کاتێ لە کاتەکانا بێ ئیحتمالە ئەم خوێنە زیا بکا یان ئەو خوێنە جاری وا بە کڵۆیەک ئەوەستێ ئەو کڵۆیە لابچێ جاری کە نەخۆشەکە توشی نەزیف بێتەوە ئەبێ زوو فریای کەویت و لەو کاتەیا نەشتەرگەری بۆ ئەنجام بدەی. باشە ئەو جەڵدەی دڵ جەڵدەی سپڵە کە وتت دکتۆر ئەوە چیە؟ بەڵێ جەڵدەی سپڵ هەروەکو چۆن جەڵدەی دڵم و جەڵدەی ڕیخۆڵە هەیە جەڵدەی سپڵمان هەیە جەڵدەی ڕیخۆڵەشمان هەیە دکتۆر؟ بەڵێ جەڵدەی جەڵدەی هەموو شوێنێکمان هەیە. ئێ جەڵدەی سپڵ چیە دکتۆر؟ جەڵدەی سپڵ سپڵ خۆی بۆریەکی خوێنی هەیە لە شاخوێنبەرەوە کە بۆری ڕەئیسی ناو خوێنە ئەویش وەکو هەموو ئەندامێکی جەستەی ئینسان هەموو ئەندامەکانی جەستەی ئینسان ئەبێ خوێنی بۆ بچێ. بۆریەکی خوێنی هەیە و بۆریەکیش هەیە خوێنەکە ئەباتەوە لە سپڵەوە بۆ جارێکە بۆ خوێن بۆ پاکبوونەوە زۆر جار بەهۆی کڵۆیەکەوانێ ئەو بۆریانە ئەگیرێ کاتێک کە بۆری خوێنەکە بە کڵۆیەک گیرا کڵۆی خوێنی گیرا خوێن بە تەواوەتی ناچێ بۆ سپڵەکە ئەو وەختە تووشی جەڵدە ئەبێت ئەو وەختە نەخۆشەکە هەست بە چی ئەکات زۆر جار هەست بە ئازارێ ئەکات زۆر جار هیچ نیشانەی نیە واتە من ئێستا ئیحتیمالە سپڵم جەڵدەی لی یابێ بەس من هیچ نیشانەیەکم بەس نەبێ بەس ئەگەر جەڵدەکە زۆر بێت بەپێی دەرەجەکانێتی ئەگەر زۆر بێت ئەوەختە هەست بە ئازار ئەکەم هەست بە بێتاقەتی ئەکەم زۆر جار شین بوونەوە لە پێستەکەما ڕوو ئەدات دکتۆر ئەو شین بوونەوەیە لە کوێی پێستە چون بۆ نمونە زۆر کەس هەیە ئەڵێ لە خۆیەوە هەست دەکەم شوێنێکی جەستەم قول و قاچێتی دەستێکی شین ئەبێتەوە. خۆی شین بوونەوە پەیوەندی بە پەڕەکانی خوێنەوەیە هەر کاتێ پەڕەکانی خوێن لە جسمی ئینسانا کێشەی بۆ دروست بوو پەڵەی شین لە جەستەیا ڕووئەدات. ئێمە وتمان یەکێ لە گرینگە ئەندامەکانمان سپڵ بە کە سپڵ کێشەی بۆ دروست بوو پەڕەکانی خوێن کێشەی بۆ دروست ئەبێت ئەو وەختە ئەبێتە هۆی ئەوەی شین بوونەوە چونکە بۆریەکی خوێنە ئیحتیمالە زۆر بە ئاسانی بتەقێ یان کە تۆ زەبرێکی بەر ئەو شوێنە ئەکەوێ هەر بە ئاسانترین زەبر شوێنەکە شین ئەبێتەوە و ئەبێتە پەڵە. تەبعەن بێینەوە سەر جەڵدەی سپڵ. جەڵتەی سپڵ زۆربەی کات ئێمە هەر چاودێری ئەکەین نەشتەرگەری ناوێ ئەکەوێتە سەر تەندروستی نەخۆشەکە بزانین لە تەندروستی چۆنە بەڵام هەر کاتێ ئەم شوێنە کە جەڵدە لێیە ئیحتیمالە هەو بکا کە هەوی کرد سپڵەکە ئەبێتە هۆی ئەگە فریای نەکەوی ئەبێتە هۆی تەسەمومی خوێن تەسەموم چیە واتە بەکتریا لە سپڵەکەوە لە شوێنی جەڵدەکەوانێ بۆ ناو خوێنەکە ئەگوازرێتەوە ئەوەختە ژیانی نەخۆشەکە ئیحتیمالە بکەوێتە مەترسیەوە، ئێمە لەم کاتەیا بڕیای نەشتەرگەری کەین و سپڵەکەی بۆ لابەین. باشە دکتۆر جا ئێستا باسی ئازارت کرد. ئێرە کە جەنابت باسیەکەی هەنێک جار بۆ نمونە بە گەدە دائەنرێت هەنێک جار هەر ئەڵێن ئازاری ناوسکە بە چیا بزانرێت ئەم ئازارە تایبەتە بە سپڵ؟ بەڵێ خۆی ئێمە بەشی ئینسان ئەتوانین بیکەی سکی ئینسان ئەکەین بە سێ بەشەوە بەشی سەرەوەمانەیە بەشی ناوەڕاست بەشی خوارەوەمانەیە ئازارەکانی بەشی سەرەوە بیزەبت ئیحتیمالە سپڵ بێ ئیحتیمالە گەدە بێ ئیحتیمالە پەنکریاس بێ جگەرت بێ زراوت بێ حەتا نەخۆشیەکانی دڵیش هەر ئانی ئازارەکە ئیحتیمالە نەخۆشێک ئازارەکەی دڵی بێ وەکو سپڵەک واتە ئەم ئازارانە نەخۆش بە هیچ شێوەیە ناتوانێ جیایان کاتەوانێ بەس ئێمە بە پێی نیشانەکان با بزانین ئەو نیشانانەی کە لەگەڵیا چیە بۆ نمونە نەخۆشەکە بێتاقەتە بێهێزە توانەی نەماوە خوێنی دابەزیوە پەڵەی شین لەسەر جستەی دروست بووە ئەمە ئێمە بەلای سپڵەکەیا ئەچیت یان زۆر جار لەژێر پەراسوەکەوانێ تەنها ئازارەکە تایبەتە بەس لەژێر لەژێر پەراسوەکەما هەستی پێ ئەکەم بۆ نمونە ئازارەکانی دڵ جیایە ئازارەکانی دڵی یاتە شان ئارەقی لەگەڵا ئەکاتەوانێ سنگی توونەبێ ئازاری مەعیدە وانیە خواردنەکانی تێگەچێ کێشەی خواردنی بۆ دروست دەبێ ئازارەکانی بۆ نمونە جگەر و زراو ئەیاتە شانی ڕاستی کەواتە بە پێی بینینی دکتۆرەکە کە نەخۆشەکە ئەبینێ لە ئەو پرسیارانەی لیەکا کە history پێیەڵێن بە ڕێگای ئەمە ئەتوانی بگەیتە تەشخیس کردنی حاڵەکە ئایا کام ئەندامەیە لە جەستەکەیا ئا سپڵە یان ئەندامەکانی کە توش بووە بە کێشە ئەگەر بەمە نەگەیشتیتە نەتیجە ئەو وەختە ئێمە فحوساتی خوێنی بۆ ئەکەین بزانین خوێنەکەی چۆنە سۆنەری بۆ ئەکەین ئەگەر نەگەین ئەتوانین نازوڕی بۆ بکەی ئەشیعەی بۆ بکەی وردە وردە بە دوایە گەڕێ هەتا حاڵەتەکە ئەدۆزیتەوە. باشە دکتۆر باسی کەم خوێنی بکەین ئەگەر کەسێک کەم خوێنی هەبێ کاریگەری چی لەسەر سپڵ دروست ئەکا؟ بەڵێ خۆی نەخۆشیەکانی سپڵ هەر ئەبێتە کەم خوێنی و کەم خوێنیەکانیش دیسانەوە تەئسیر لە سپڵەکەن ئێستا لە کەم خوێنیا ئەو جۆرە کەم خوێنیانەی کە تەئسیر لە سپڵەکەن بریتیە لە جۆری کەم خوێنی شیبوونەوەی خوێن شیبوونەوەی خۆیان پێڵێن hemolytic یانی خوێنەکە و ڕوون ئەبێتەوە شی ئەبێتەوە ئەمە ئەم جۆرە باوەی کەم خوێنیە کە زۆر تەئسیری لەسەر سپڵەکە ئەبێت ئێمە لەم حاڵەتەیا جۆرە نەخۆشیەکمان هەیە بۆ نمونە سالەسیمیا، ئێستا نەخۆشی سالەسیمیا کە باوە ئایا سالەسیمیای سادە بێ یان سالەسیمیای گەورە بێ کە لە جۆری ئەو خوێن شیبوونانەوەیە تەئسیر لە سپڵەکە ئەکا تەبعەن کە ئینسانەکە کەم خوێن بوو سپڵەکەش پێوەی ناڕەحەتە بێ و بە عەکسی شەوانێ ئەگەر سپڵەکە نەخۆش کەوت بەهۆی نەخۆشی سپڵەکەوە جاری کە نەخۆشەکە تووشی کەم خوێنی بێ تەبعەن کەم کەم خوێنی بە پێی دەرەجەکانێتی ئایا دەرەجەکەی کەمە مامناوەندە زۆرە چونکە بەپێی حاڵەتەکان ئەگۆڕێ بۆ نمونە ئێستا ئەگەر سپڵەکە توشی برینداربوون و تێشکان لۆ چێ لە ماوەیەکی زۆر کورتە خوێنێکی یەجگار زۆر زۆر یانی زۆر جار نەخۆشەکە خۆی دە بوتڵی تیا بۆ ڕێک بێتە سەر پێنج بوتڵ کە ئەمە ژیانی ئەکاتە مەترسیەوانێ و ئەبێ زوو چارەسەری بکەی واتە بەپێی نەخۆشیەکانی کە دروست بوو کەم خوێنەکەی دروست کردوە بەپێی ئەوە چارەسەریان بۆ ئەکەی. باشە دکتۆر هەر منداڵێک لە زگماکەوە ئەگەر سپڵی نەبێ ئەم ئەندامە گرنگەی لە جەستەیەتی لە تەمەنەکانی ترا چ کاریگەریە لەسەر جەستەی دروست دەکات؟ خۆی نەبوونی سپڵ لە مناڵیا دەرەجەیەکی یەجگار زۆر زۆر کەمە زۆر جار بێجگە لە سپڵەکە ئێمە splenunculi مان هەیە واتە زۆر جار پارچەیەک سپڵی بچووک لە شوێنەکانی کە هەیە حەتا ئێمە ئەوە زۆر جار کە بە نەشتەرگەریش کە سپڵ لابەین بۆ نەخۆشەکە هیوای نەخۆشی وایە بەختی باشە پارچە بچوکی سپڵی لە شوێنەکان بۆ نمونە ئیحتیمالە نزیک گەدە هەبێ پەردەیەکمان هەیە لە ناو ڕیخۆڵەکانە لە نزیک پەنکریاسە ئەم وردە سپڵانەی هەبێ ئەم وردە سپڵانە تۆزێک گەورە ئەبێتەوانێ بۆ نەخۆشەکە و سوودی لێ بینێ چونکە ئەگەر سپڵ نەبێت بەڕاستی کێشەی مەناعەی جسمی بۆ دروست دەبێت کە ئەبێ کوتانەکان بکا بۆی ئەو کێشانەی بۆ چارەسەر بێ کێشەی پەڕەکانی خوێنی بۆ دروست دەبێت کێشەی هەوکردنی بۆ دروست دەبێ یانی بۆ نمونە ئێمە هەموو کات کە سپڵ برینارە بێ لە مناڵا هەوڵەین بە چارەسەر بۆی بکەین یانی هەتا ژیانی مناڵەکە نەکەوێتە مەترسیکی زۆرەوە سپڵەکەی بۆ لا نابەین چونکە گەر سپڵەکە لە مناڵیا لا ببرێت بۆ ماوەیەکی ئەتوانین بڵێین دە ساڵ دوای ئەوە لە ژیانی ئەبێ هەر دەرمانی دژە هەوکردن وەرگرێت، کوتانی بۆ بکرێت، زۆرجار دەرمانی خوێن ڕوونکردنەوەی بدەرێت و زوو زوو بە بچووکترین هەوکردن ئیحتیمالە ژیانی مناڵەکە بکەوێتە مەترسییەوانێ. دکتۆر کوتان بۆ یا چ جۆرە کوتانێکی بۆ ئەکەن؟ بەڵێ ئێمە کوتان دوو جۆر کوتانمان هەیە، زۆر جار بڵێین ئەگەر نەخۆشیەکەمان نەخۆشیەکی خوێنی هەبێ و پێمان زانیبێ و ئەم بۆ نموونە نەخۆشەکە سالەسیمیای هەیە یان نەخۆشی ITP هەیە کە پەڕەکانی خوێن کێشەی بۆ دروست بووە و سپڵەکەی گەورە بووە ئەمانەوێ نەشتەرگەری بۆ بکەین واتە ئەگەر نەشتەریکەیەکی سادی بۆ بکەین دوو هەفتە پێش نەشتەرگەریەکە ئەبێ کوتانەکانی بۆ بکرێت. نەشتەرگەری سارد؟ سارد یانی ئەم مەبەستمان ئەوەیە کە حاڵەتی کتوپڕ نیە دوو جۆر نەشتەرگەری هەیە نەشتەرگەیەک کە مە بۆ تۆ. بە کتوپڕ ئەیکەم. نەشتەرگەریەکیش ئەوەیە سادە یانی ڕۆژانە تۆی ئەڵێی زراوم بۆ لابەرە تەندروستی و باشە بەس زراو و بەردی تیا دروست بووە من بۆ لابم یان هاتووی بە من ئەڵێی سپڵم گەورە بووە ئەم سپڵ گەورە بوونە کێشەی بۆ دروست کردم لەگەڵ دکتۆری خوێنا بڕیاری لێدەین کە سپڵەکە لاببەین ئەمە نەشتەرگەری سادی پێ دێن واتە ئێمە خۆمان ئامادە ئەکەین بۆ نەشتەرگەریەکە دوو هەفتە پێش نەشتەرگەریەکە ئەبێ کوتانەکان بۆ نەخۆشەکە بکەین بۆی دوای نەشتەرگەری کێشە نەبێت کوتانەکان سێ جۆرمان هەیە کوتانی سییەکانمان هەیە کە گرینگە، کوتانی دەماخمان هەیە و کوتانی ئینفلۆنزامان هەیە، ئەم جۆرە کوتانانەی ئەبێ بۆ نەخۆشەکە بۆ بکرێت بۆی دوای نەشتەرگەریە کێشەی بۆ دروست دەبێت، ئەگەر ئەم کوتانانە بۆ نەخۆشەکە نەکەین لە دوای نەشتەرگەریەکە کە سپڵەکە لابرا گەورەترین کێشە بۆ نەخۆشەکە دروست دەبێت بەرگری جەستەیەتی، بەرگری جەستەی زۆر زۆر زەعیفە بێ واتە هەر میکرۆبێک بچێتە لەشیەوە هەوکردنێ ڕووەدات کە زۆر جار ئێمە پێمان ئیحتمالە کۆنتڕۆڵ نەکرێت چونکە جۆرە هەوکردنێکی خێرایە بەرگری لەش زەعیف بووە بەکتریاکە و هەوکردنەکە زۆر بە جەستەیا بە خێرایی بڵاوە بێتەوانێ ژیانی نەخۆشەکە ئەکاتە مەترسی کە یەکێکە لە گەورەترین کێشەکانی دوای نەشتەرگەری سپڵ ئەوەیە ئێمە جۆرە حاڵتێکەمانێ بۆ نمونە سپڵەکە برینار بووە و ئەمە هیچ کوتانێکی وەر نەگرو و ئەبێ کتوپڕ بچین نەشتەرگەری بۆ نەخۆشەکە بکەین. لەم حاڵەتەیا ئێمە چکەین لە دوای نەشتەرگەریەکە، نەشتەرگە بە سەرکەوتوویی کۆتایی هات، دوو هەفتە دوای ئەوە دیسانەوە ئەینێرین بۆ کوتان ئەوێ ئەوە لەو حاڵەتەیا دوو هەفتە لە دوای نەشتەرگەریە کوتانەکانی بۆ ئەکەین هەمان کوتانەکانی سیەکانە، مێشکە، هینی ئینفلۆنزایە بۆی ئەکەین. زۆر باشە بێینە سەر ئەوەی کە ئێوەی پزیشک چ کاتێک ئیتر کەسەکە ئەکەوێتە سەر ئەوەی بڕیار بەن لە سەر ئەوەی سپڵی بۆ دەربێنن؟ بەڵێ. لابردنی سپڵ تەبەن دوو سێ ڕێگا لەو حاڵەتانەی کە پێویستە کا لابرێ یەکەم برینداربوونی سپڵە یانی یەکەم هۆکار کە ئێمە وەکو نەشتەرگەر گشتی ڕووبەریە بینەوە برینداربوونی سپڵەکەیە ئەگەر برینداربوونی سپڵ ڕوویدا بە هچ هۆکارێ بێ کە لەوانەیە باسمان کرد دەرەجەکانی چوار بێ یان زۆر جار سپڵەکە دەرەجەی پێنج هەر لەت ئەبێت ئەما بێ خێرا نەشتەرگەری کتوپڕی بۆ بکەین. ئەگەر نەخۆشیەکانی خوێنی هەبێت دیسانەوانێ ئەبێ ئێمە نەشتەر لەو نەخۆشە خوێنانی کامانە سالسیمیایە ئەگەر سپڵەکە بگاتە حەجمێکی زۆر گەورە لە ناو سکیا قورسایی بۆ دروست کا یان ئەو لەو حاڵەتانەی کە پەڕەکانی خوێن کێشەی بۆ دروست بووە لاببرێت یەکێ لە لە رێگاکانی کە کە پەستانی خوێنهەرەکانی ناو سک یان ئیجگەر بەرز بێتەوە ئێمە بە ئینگلیزی پێی ئەڵێن portal hypertension کە ئەمە وا لێکا پەستانێکی زۆر دروست ئەبێت سپڵەکە زۆر گەورە بووە زەختی کردۆتە سەر ئەندامەکانی جەستەی ناو جگەر لەو حاڵەتەیا ئێمە بڕیاری لابردنی سپڵەکە ئەدەین جۆری کەمان هەیە کە ئیحتمالە بڵێن سپڵەکە زۆر زۆر گەورە بێ یان بە کێشەی دروست ببێ گرێیەکی شێرپەنجەیە بێ واتە نەخۆشەکە شێرپەنجەی گەدەی هەیە یان شێرپەی گرێی پەنکریاس هەیە پارچەیەک لەمە چۆتە سپڵەکەوە یان لە کاتی پەنکریاسەکەوە شێرپەنجەکە چۆتە ناو سپڵەکەوانێ ئەو وەختە کە نەشتەرگەریەکە ئەنجام ئەدەین ناچاری سپڵەکەشی بۆ لابەری لەگەڵا تەقریبەن ئەم سێ چوار هۆکارانەیە کە ئێمە بڕیاری لابردنی سپڵە دەین. زۆر باشە جا دکتۆر من لە بیرمە خزمێکمان هەبوو توشی گەورە بوونی سپڵ ببوو لە بیرمە بەردەوام دکتۆر پێی دەوت خواردنی چەور مەخۆ بۆ نمونە هێلکەوڕۆن مەخۆ گۆشتی سوور زۆر مەخۆ بەڕاستی ئەو ڕێجیمی خواردنە کە بۆ ئەم کەسانە ئەبێ ڕەچاوی کەن چیە ئەوەی کە گرفتی سپڵی هەیە بێ چی بخوا چی بەڵێ نەخوا؟ خواردنەکان بە نسبەت سپڵەوە یەکەم سەوزەکان باشە سەوزە و میوە زۆر زۆر باشە لە میوەکانە پرتەقاڵ کێوی شلیک بە شەربەت بیخۆیتەوانێ مادە خۆرایەکانی زۆر زۆر تیا هێلکە زۆر باشە بە کوڵاوی. بە کوڵاوی بەڵێ. بە نسبەت جۆری نەخۆشی سپڵەکەوانێ بۆ نموونە گەر جۆری نەخۆشی سپڵەکە بێ لەو جۆرە بێ کە خۆی مادەی ئایمە فەحسی بۆ کەین ئەگەر مادەی ئاسنی کەم بێ ئەو وەختە ئەتوانێ گۆشتیش بخوا زۆر ئیعتیادیە جگەر بخوا خواردنە بەسوودەکان بخوا بۆ نموونە ناوکە کوولەکە بخوات ئەمانە بخوا بەس ئەگەر جۆری مادەی ئاسنی خۆی زۆر بێ جەستە بە عەکسەوە بێ ئەم خواردنانەی لێ بگرێتەوانێ نابێ ئەم خواردنە چونکە ئەم مادانەی ئەو خواردنانەی کە مادەی ئاسنی تیایە خۆی ڕێژەی ئاسن لە لەش جەستە زۆر بێت ئەمە کێشەی بۆ دروست دەکات. یەکێ لە باشترین شتەکان بۆ سپڵ ئاو خواردنەوەیە یانی کە تۆ بتەوێت سپڵت نەخۆش بوو یان بیپارێزی ئاو خواردنەوە بەڕاستی یەکێکە لە شتە زۆر بەسوودەکان کە زۆر زۆر سادەشە و زۆر زۆر سوودیشە بۆ سپڵ چونکە وەکو پاککردنەوەیەکی خوێنەکەت وایە چونکە تۆ سپڵ ئەندامێکی خوێنە لەگەڵ خوێنا تەعامول ئەکا بە خواردنەوەی ئاوی باش مادە زیان بەخشەکان ئەچێتەوە خوێنەکە ڕوون ئەبێتەوە تەخەسورات و کڵۆ بوونی خوێنەکە ڕوو نادات تەبعەن لە حاڵەتی سپڵا وەرزشکردن باشە بەس وەرزشکردن بە شێوەی سوک بۆ نمونە گەر من سپڵم گەورە بێ نابێ دوگۆڵی بکەم نابێ وەرزشێکی قورس بکەم نابێ بچوکترین زەبرم بەرکەوێ یان حەتا گەر سپڵە برینار بووبێ. ئێمە بڕیاری چارەسەرمان لێ دابێ، دوای ئەوە بە نەخۆشەکە ئەڵێین تۆ نابێ زەبر بەرکەوێ، چونکە لە هەتا دوو هەفتە chance ی ئەوە دێ جاری کە ئەم سپڵە خوێنی لێ بڕواتەوە، بۆ نموونە یەکێ بێ باوەشێکی توونک پیا بکا، نەزانێ مناڵە بۆکسێکت لێ بکات یان بەر شوێنێکە یان چی بۆ یاری کردن، ئەبێتە هۆی کولانەوەی برینەکە. لە دوای بۆ نمونە گەر تۆ نەخۆشی سپڵە دێ باشترین شت ڕۆشتنە وەکو وەرزش کردن ڕۆشتن ڕۆشتن شتێکی زۆر زۆر باشە یان زۆر جار مەلە کردن مەلە کردنیش ئەتوانی بکەی کە یەکێ لە شتە باشەکان. زۆر زۆر سپاس بۆ زانیاریەکانی بەڕێزت بە هیوای ئەوەی هەمووان تەندروست بن ئاگاداری تەندروستی خۆتان بن هەر بۆ نمونە ئەم سپڵە کە دکتۆر ئاماژەی بۆ کرد وتی لەو پەرداخە تۆزێ بچوکترە ئەم هەموو فرمانە گرینگە لە ئەستۆیەتی کەواتە ئیشەڵا هەموومان ئاگامان لە خۆمان زیاتر بێت سپاس بۆ زانیاریەکانت. دووبارە سپاس بۆ تۆ دکتۆر. تەندروستیش بۆ هاوڵاتیان ئەخوازین. سپاس بۆ تۆش زۆر زۆر بەخێر بێی.